بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سەرەتا دەستخۆشی لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری ئەکەم بۆ ڕێکخستن و سازدانی ئەم کۆڕە و سوپاسی ئێوەی بەڕێز و خۆشەویستیش ئەکەم بۆ ئامادەبوونتان. لە خوای گەورەش داواکارم کە ئەم مەجلیسەمان بۆ بە مەجلیسی ذکر و دوعا و یادی خۆی هەژمار بکات. دیارە ئەمڕۆ چوارەم ڕۆژی مانگی موحەڕەمی ساڵی نوێی کۆچی ساڵی 1444 کۆچیە. واتە ئەمە 1444 ساڵە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە مەکەوە هیجرەتی کردووە بۆ مەدینە. جا چیڕۆک و داستانی کۆچکردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هێندە باسکراوە، هێندەی لەسەر نووسراوە، بەتایبەتی مامۆستایانی ئاینی خوا جزایان بداتەوە درێغیان نەکردووە لەم بارەوە. ڕەنگە هەر یەک لێوە بەشی ئەوەندەی مەعلومات و زانیاری ئەم چیرۆکە لابێت کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چۆن هیجرەتی کرد، چەند شەو لە ئەشکەوتی ثەور مایەوە و چەند ڕۆژ بەڕێوە بوو و بە چ شێوەیەک کێ یارمەتی دا، هەموو ئەمانە بۆیە بە پێویستی نازانم لەم کاتەدا بپڕژێینە سەر ئەم باسە و ئەم چیرۆکە باس بکەین، بەڵکو ئەوەی گرنگە زیاتر پەند و وانەکانی هیجرەت. جام هەوڵ ئەدەم وتارەکەم بکەمە وەڵامی بە پوختی و گوشراوی بکەمە وەڵامی دوو پرسیار. پرسیاری یەکەم هیجرەت لەبەر چی؟ پرسیاری دووەم هیجرەت لە پێناو چی؟ جا خاڵی یەکەم بزانین هیجرەت لەبەر چی؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆچی مەکەی جێهێشت؟ مەگەر مەکە شوێنی لەدایکبوونی و مەفتەنی باوباپیران و نیشتیمانی خۆی نەبوو؟ مەگەر مەکە خۆشەویسترین شوێن نەبوو لای پێغەمبەری خوا؟ بە بەڵگەی ئەوەی ئەو کاتەی لە ئەشکەوتی ثەور پێغەمبەری خوا هاتە دەرەوە صلی اللە علیه وسلم ڕووەو مەدینە ئاوڕێکی بۆ مەکە دایەوە، فرمێسکی وەداعی هەڵڕشت، فەرمووی، یا مەکە واللە واللە انک لخیر ارض اللە الی اللە و احب ارض اللە الی، فەرمووی ئەی مەکە قەسەم بەخوا من دەزانم، انی لەاعلم، من چاک دەزانم تۆ خۆشەویسترین شوێنی لای خوای پەروەردیگار، پیرۆزترین شوێنی لەسەر ئەرزە وە خۆشەویسترین شوێنیشی لەلای من، ولولا ان قومک اخرجونی ما خرجت ولولا ان قومک اخرجونی منک ما خرجت، قەسەم بە خودا ئەگەر قەومەکەم ناچاریان نەکردبوومایە هەرگیز تۆم هێندە خۆشەویست بەجێم نەدەهێشتی. کەواتە بۆچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەم شوێنە موبارەکەی جێهێشت؟ ئەم شوێنە کە لە لای پێغەمبەری خوا خۆشەویست بوو لای خودا زۆر خۆشەویست بوو. احب ارض الله الى الله. مەکە جگە لەوەی کە مەهبەتی وەحی و مەوسمی حەج و قیبلەی ئوممەتی ئیسلامە، پیرۆزترین شوێنیشە لەسەر ئەرزا لای خوای پەروەردیگار. یەکەم شوێنە کە بۆ خواپەرستی بنیات نرابێ، وەکو خوای جل جلاله دەفەرمێ، ان اول بیت وضع للناس للذی ببکە مبارکا، یەکەم شوێن بۆ خواپەرستی بنیات نرابێ لەسەر ئەرزا ئەم مەکە پیرۆزەیە، ئەم بەیتە و ئەم کەعبەیە. پیرۆزترین و موقەدەسترین شوێنە لای خوای پەروەردیگار، بە جۆرێ هەر نوێژێ لەم شوێنە خێری 100,000 نوێژی هەیە کە لە شوێنەکانی ترا بکرێت. کەواتە بۆچی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم شوێنەی بەجێهێشت؟ لە وەڵاما ئەڵێین ناچاریان کرد، چونکە تا تا دەهات لە ساڵی سێزدەمی پێغەمبەرایەتی پێغەمبەرمان صلی الله علیه وسلم سزا و ئازاری قوڕیشەکان بۆ پێغەمبەر و سەحابەکان یەکجار زیادی کرد. هەرچەند ژمارەی موسڵمانان زیاد ئەبوو، سزا و ئازاری قوڕیشەکانیش بۆ پێغەمبەر و سەحابەکان زیاتر ئەبوو. سزا و عەزابی قوڕەیشەکان بۆ سەحابەکان گەیشت بۆ ڕادەیەک کە چیتر تەحەمول نەئەکرا. ئەمە بیلالی حەبەشیە بە نوێژی نیوەڕۆ لە نێو گەرما و بیابانە بەردی گەورە ئەخرێتە سەسچی بۆ ئەوەی پەشیمان بێتەوە. ئەمە زەنیرەیە لە ژێر تەعزیبا چاوەکانی لەدەست داوە. ئەمە خەبابی کوڕی ئەرتە کەوا بە جۆرێ ئاسن بە ئاسنی سوورکراوە پێستی داغ ئەکەن، بە جەستەی خەباب پشکۆی ئاگر ئەکوژێننەوە. ئەمە سومەیەیە، سومەیەی کچی خوتاب، دایکی شەهیدان یەکەم شەهیدی ئیسلام کە لە ژێر تەعزیبا لە پێش چاوی هاوسەر و مناڵەکانیا شەهید ئەکرێ. بەرامبەر بە پێغەمبەری صلی اللە علیە وسلم زۆر بێ شەرم و بێ ئەدەب بوون بەتایبەت دوای مردنی ئەبو تالیبی مامی و و خاتوو خەدیجەی خێزانی کە ئەم دوانە دوو کۆڵەگە و پاڵپشتی بەهێزی پێغەمبەری خوا بوون هەم مادی و هەم مەعنەوی لە دوای نەمانی ئەوان ئیتر بێشەرمی و بێئەدەبی و بێڕێزی قوڕەیشەکان سنووری بەزاند بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە بەرامبەر ئەم هەموو ئازار و ئەشکەنجەیە ناچار کرا وەکو خۆی ئەفەرمێ ولولا أن قومي أن قومك أخرجوني منك ما خرجت ئەگەر من ناچار نەکردرابامە هەرگیز ئەم شوێنەم بەجێ نەدەشت بەڵام وەک ئەڵێن سؤال يطرح نفسه پرسیاری تر دێتە پێشەوە بۆچی ناچار کرا ئەو هەموو سزا و عەزابە لە قوڕەیشەکان بۆ پێغەمبەر و سەحابەکان لە پای چی؟ مەگەر ئەوان خەڵکی مەکە نەبوون؟ مەگەر پێش ئیسلام ئەوان خۆشەویست و ڕاستگۆ و دەمپاک و دەستپاک و سادق و ئەمین نەبوون؟ ڕەنگە بڵێن لەبەر ئەوەی بوو کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئایینێکی نوێی هینا، ئایینێکی جیاواز. بەڵێ ئەمە یەکێک بوو لە هۆکارەکان، بەڵام هۆکاری تر هەبوو، تەنها مەسەلە ئایینی جیاواز نەبوو، چونکە خەڵکێکی تر هەبوو لە مەکە ئایینی جیاوازی هەبوو، زۆر بە ئازادانەش خواپەرستیەکانی خۆی ئەکرد، کەسیش دەستی بۆ درێژ نەئەکرد. ئەمە وەڕەقەی کوڕی نەوفەل بوو، نەسرانی بوو، ئەمەیان بوحەیرای ڕاهیب بوو، ئەویش هەر مەسیحی بوو. وە زۆری تر لەسەر دینی ئیبراهیم پێغمبەر مابوونەوە لە خواپەرست لە شیرک و هاوبەش پەرستی ئەوان بەشداریان نەئەکرد تەنانەت خۆ پێغمبەری خوا صلی الله علیه و سلم پێش پێغمبەرایەتیش باوەڕی بە ئایینی وان نەبوو بەشداری هیچ مەراسیم و مەوسیمێکی بتپەرستی ئەوانی نەئەکرد تەنانەت شەش مانگ پێش پێغمبەرایەت صلی الله علیه و سلم لە خەلوەیا بوو لە موناجاتا بوو عیبادەت و خواپەرستی ئەکرد کەس دژایەتی نەئەکرد کەواتە دەگەینە ئەم ڕاستیە ئەوان ئیسلامیشیان وەکو ئایینێکی گۆشەگیر قبول بوو ئەیانوت یعنی عیلاقەی نێوان خۆت و خودا هەر کەسێک خواپەرستی بە هەر جۆرەی بیکردبایە هەر شتێکی بپەرستبایە بۆ ئەوان کێشە نەبوو بەڵام ئیسلامیان وەکو دەستور و یاسای ژیان قبول نەبوو یان وت نابێ دین تەداخلی هیچ کایەکی ژیان بکات ئەبێ ئاین گۆشەگیر بێت یانی بە مانایەکی تر ئەوان کەسەکانیان وەکو سالیح و ڕاهیب و عابید و ئەمانە قبول بوو کێشیان نەبوو بەڵام کەسەکانیان وەکو چاکساز و ئیسلاح و موسلیح قبول نەبوو بۆیە دژایەتیان ئەکرد دەی ئیسلامیش هاتووە ئەیەوێت چاکسازی بکات لە کۆمەڵگا ئەیەوێت ئەم گۆڕانکاریە لە ڕەگ و ڕیشەوە دەست پێ بکا، ئەیەوێ بتپەرستی و سەنەمپەرستی نەمینێ، ئەیەوێ کۆیلایەتی نەمینێ، ئەیەوێ زوڵم و ستەم و نادادی نەمینێ. پێغەمبەر هاتووە صلی اللە علیە وسلم ئەیەوێ خەڵک هەموو وەکو یەک وەکو برا بژی، هەموو یەکتریان خۆش بوێ، جیاوازی لە نێوان ئوبەی کوڕی خەلەف و بیلالی حەبەشی نەبێت. دنیاویستەکان و دنیاپەرستەکان و بەرژەوەندیخوازەکان و قۆرخکارەکان و ڕیباخۆرەکان و داوێن پیسەکانیش ئەمیان قبول نەبوو چونکە لە بەرژەوەندی ئەوان نەبوو چاکسازی بکرێ ئەمە پیشەی هەموو پێغەمبەران وەزیفەی هەموو پێغەمبەران هەر بەم شێوەیە بووە بۆیە دژایەتی کەسە ئیسلاحخواز و موسلیحەکانیان کردووە ئەها قەومەکەی لوط ئەڵێن ئەخرجوا آل لوط من قريتكم إنهم أناس يتطهرون دەی لوط و ئەوانەی لەگەڵیشدا کە کەسانی چاک و پاک و خاوێنن ئەبێ لەناو ئێمە دەرچن ئەوانە کەسانی پاکن ئێمە ئەمانەوێ وەکو خۆ کۆمەڵگا هەر بە پیسی بمینێتەوە کەواتە ئەمە هۆکاری ئەوە بوو کە ئەوان ئیسلامیان وەکو وەکو ئاینێکی ئیسلاح و موسلیح قبول نەبوو جا ئەمەیە یعنی جیاوازی لە نێوان صالح و موسلیح پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێش پێغەمبەرایەتی صالح بوو بەڵام لە دوای پێغەمبەرایەتی دەستی کرد بە ئیسلاحیش بوو بە موسلیح هەر کاتێ تۆش ئیسلاح بکەی چاکسازی بکەی ئەمر بە چاکە بکەی نەهی لە خراپە بکەی ئەبێت چاوەڕوانی ئەوەش بی کە خەڵکێک دژایەتی تەکا کۆمەڵگا بە تایبەتی وەکو باسمان کرد ئەشراف و گەورە گەورەکان و بەرژەوەندی خوازەکان و قۆرخکارەکان و ڕیباخۆرەکان و داوێن پیسەکان ئەمانە ڕووبەڕووت ئەبنەوە. هەر بۆیەش دەبینین لوقمانی حەکیم کاتێ نەسیحەت و ئامۆژگاری کوڕەکەی ئەکا ئەفەرمێ یا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك. ئەی کوڕی خۆشەویستم، یەکەم جار خۆت ساڵح کە لەگەڵ خوا، عیبادەتەکان بکە، دواتر دەست بە ئیسلاحیش بکە، ئەمر بە چاکە بکە و نەهی لە خراپە بکە. کە ئەمەشت کرد چاوەڕوانی ئەوە بکە دژایەتی ئەکری، بۆیە واصبر على ما أصابك، سەبر و ئارامت هەبێ لەسەر ئەوەی کە خەڵکێک دژایەتیت ئەکات و کەوا ئازارت ئەدەن و سزات ئەدەن. هەر بۆیەش دەبین لە سوڕەتی عەسریش بە هەمان شێوە خودا ئەفەرمێ کاتێ باسی ئیماندارانەکە إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئیمانداران وەسیەت بە حەق ئەکەن، کاتێ وەسیەتیان بە حەق کرد ئەبێ سەبریش بگرن، چونکە حەتمەن تووشی سزا و ئازار و دژایەتی خەڵکانێکی تر ئەبنەوە. کەواتە لێرە وەڵامی پرسیاری یەکەممان وەرگرت، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆیە کۆچی کرد، ناچار کرا. بۆیە ناچار کرا چونکە ئەیەوێ ئیسلاح و چاکسازی بکات لە کۆمەڵگە. پرسیاری دووەم، هیجرەت لە پێناو چی؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەدەف و ئامانج و مەبەستی هەیە لە هیجرەتا، چونکە ئەگەر تەنها ناچار بوایە لەبەر سزا و ئازار و ناڕەحەتیان بڕۆیشتبایە ئەوە دەچۆ شوێنێک وەکو لاجئ و پەناهەندەیەک، ئەیتوانی لەو شوێنانەش عیبادەتی خۆی بکات. بە تایبەتی خاکی حەبەشە لای نەجاشی شوێنێکی گونجاو بوو کە پارێزگاری لە هەموو کەسێک کرد کە پەنای بربایە بۆ لای ئەو. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەنها ڕاکردن نەبوو، ئەمە گەشتێکی سەیرانیش نەبوو، بۆ خۆشی و ڕابواردنیش نەبوو، بەڵکو لە هیجرەتە هەدەف و ئامانج و مەبەستی هەیە کە ئەیەوێت تەطبیقی شەریعەتی خودا بکە، ئەیەوێ کیان و دەوڵەت دابمەزرێنیت. چونکە قورئان بە شێوەیەکی گشتی سێ بەشە، بەشێکی عەقیدە، بیروباوەڕ، و بەشێکیش خواپەرستی و بەشێکیش ئەحکام، شەریعە. جا بەشی عەقیدە لە مەککەیا چەسپا، دامەزرا، جیلێک بنیاتنرا، تەکوین کرا، کەوا هیچ هێزێ نەبوو بیانلەرزینن. لە بواری عەقیدە لە مەککە ئەمە تەثبیت بوو. تەنانەت لە بەشی دووەمیش، لە عیباداتیش تا ڕادەیەک عیبادەت و خواپەرستی خۆیان ئەکرد، لەمەش کێشەیان نەبوو، لە مەککە ئەیانتوانی بەردەوام بن. بەڵام قورئان هاتووە کاری پێ بکرێ، بەشی سێیەم لە مەککە تەتبیق ناکرێ کە ئەحکام و شەریعەتە. ئەحکام و شەریعەتیش بەبێ کیان و دەوڵەت جێبەجێ ناکرێ. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیەوێ بەشی سێیەمی قورئانیش تەتبیق بکات لە ژیانی ڕۆژانە، لە مەیدانی عەمەلا. تەتبیقی شەریعەت وەکو باسمان کرد ئەبێ کیانی هەبێ، ئەبێ هێز و دەسەڵات هەبێ، ئەبێ حکوومەت و دەوڵەت هەبێ. زۆر جار جێمان لێ ئەبیت ئەڵێن یعنی هەندێک لە مسلمانان اتهام ئەکەن وەڵا مسلمانیش هەوڵەدەن لە بۆ کورسی، لە بۆ دەسەڵات، لە بۆ دەوڵەت نازانم چی. جا ئەگە مسلمان هەوڵ نەدا دیارە ئەسڵەن لە ئیسلام تێنەگەیشتووە. تۆ ئەبێ خەمی گەورەت ئەوە بێت تەطبیقی شەریعەت بکەی. ئایا تەطبیقی شەریعەت چۆن ئەکرێ بەبێ دەوڵەت و بەبێ هێز و دەسەڵات؟ شتێکی مەفروزە هەموو مسلمان ئەبێ ئەم هەوڵە بدا بۆ دەسەڵات، بۆ حکوومەت، بۆ تەنانەت کورسیش، بەڵام کورسی بۆ پلە و پۆست و پارە و ڕابواردن و ڕەفاهیەت نەبێ، بەڵکو بۆ ئەوەت بێ هێز و دەسەڵات بگرێ دەست تەطبیقی شەریعەتی خوا بکە. جا لە مەکە کەش و هەواکە ژینگەکە گونجاو نەبوو، لە ژێر نیری ئەم تاغوتانە تەطبیقی شەریعەتی خوا نەئەکرا. لە حەبەشەش لەبەر ئەوەی نەجاشی لەوێ دەسەڵاتدار بوو مەجالی ئەوەی هەر بۆشی نەئەکرا کە ڕێ بدات تەطبیقی شەریعەتی خوا لەم شوێنە بکرێ. بۆیە مەدینە باشترین شوێن بوو. خودا ئەفەرمێ فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. ئەگەر خەڵکی مەککە ڕێگا نادات و باوەڕی پێ ناکەن و دژایەتی ئەکەن، خودا قەومێکی تری وا لێ کردووە کەوا پشتگیری بکەن و بتوانن شەریعەتی خوای پەروەردگار بەرجەستە بکەن و تەطبیقی بکەن. کەواتە هیجرەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ مەکە بۆ مەدینە، عەفوەن لە مەکەوە بۆ مەدینە بۆ تەطبیقی شەریعەتی خودا بوو، بۆ دامەزراندنی کیان و دەوڵەت بوو. فعلا هەم کیانی و دەوڵەتی دامەزراند و هەم تەطبیقی شەریعەتی خوداشی کرد. هەر بۆیە دەبینین بەشێکی زۆر لە قورئان یعنی کە باسی ئەحکام و شەریعەتە هیچ ئایەتێک لەمانە لە مەکەدا نەبەزیوە، چونکە تەطبیق ناکرا و کاری پێ ناکرا. بەڵام هەموو ئایەتانی ئایەت و سوڕەتەکانی ئەحکام و تەطبیقی شەریعەت لە شاری مەدینەوە دابەزیون. بەڵام هەم دیسان السؤال یطرح نفسه، دیسان پرسیارێکی تر دێتە پێشەوە. باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ سەحابەکان چاکترینی ئەو ئوممەتەن، چاکترینی ئەو ئوممەتەن و خۆشەویسترین کەسیشن لای خوای پەروەردیگار. بۆچی خوا هەر زوو سەری نەخستن؟ بۆچی زوو نەسرەتی نەدان؟ ئاخر ئەو هەموو ئەزیەت و ناخۆشی و ئەم کۆچەی بۆچی بوو؟ بۆچی کەش و هەوایەکی وای لە مەککەوە نەڕەخسان کە هەر لەوێ تەتبیقی شەریعەتی خودا بکەن؟ بۆچی هیجرەت بە دزی ئەکرێ بە نهێنی؟ بۆچی ئەو هەموو خوتە و پیلان و ئەو هەموو خۆشاردنەوە و ئەو هەموو بەرنامە داڕێژیە لە پای چی؟ مەگەر خوای پەروەردیگار پشتگیری وانی نەئەکرد؟ مەگەر ئەوان لەسەر حەق نەبوون؟ ئەمە و چەند پرسیارێکی تر نزیک لەمانە لە مێشکی زۆرێ لەوانە لە مێشکی وانە خولێتەوە کە بە تەواوی لە سونەتی ئیلاهی تێنەگەیشتوون و لە ئەسڵ و کرۆکی ئیسلامیشە حاڵی نەبوون. بەڕێزان و خۆشەویستان ئەمە ئەم خاڵە زۆر گرنگە ئەبێ ئێمە بزانین و واقعیش بین ئەم ئیسلامە بۆ کوێ هاتیە ئەم ئیسلامە بۆ مرۆڤ هاتووە بۆ فریشتە نەهاتووە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ سەحابەکان ئەوان قدوە و مامۆستا و پێشەوا و ڕابەری ئێمەن لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر ئەبێ ئێمە ئەوان بکەین بەسەر مەشقی خۆمان، ئەبێ چاویان لێ بکەین. جا ئەگەر ئەوان هەر لە زووەوە خوای گەورە سەری خستبان، هەر بە موعجیزە و کەڕامات ژیان و کاروباریان بچووبایە سەر، ئیتر ئێمە چۆن بتوانین چاو لەوان بکەین، چۆن بتوانین بیانکەین بە قودوەی خۆمان؟ ئازایەتی و مەردایەتی و خۆڕاگری لە کێوە دەبینرا؟ چاک و خراپ، پیس و خاوێن، مونافیق و موسڵمان، هیممەت بەرز و ڕووخاو، مەرد و نامەرد چۆن لێک جیا ئەبوونەوە؟ وما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب خودا فەرمی ئەبێ ئەو چاک و خراپ لێک جودا بنەوە خوای گەورە لێ ناگەڕێت هەرچەند لە عیلمی خوای گەورە مەوجودە چێ چاکە و چێ ئیماندار بەڵام ئەبا ئەبێ لە مەدانی عەمەل لە پێش چاوی خەڵکا بچەسپێ بۆی بیانی لە قیامەتا کەس گلەیی نەکا فلانیش وەکو من بوو ئەبێ وەکو ئیمتیحانە یانی هەرچەند مامۆستا تەشبی نەبی ئەگەر سەتا سەد ئەزانی قوتابیەک زیرەکە و سەد دینی ئەبێ ئیمتیحانەکە هەر پێ بکا بۆ ئەوانی تر گلەیی نەکەن بۆ فلان سەتت دایە یان دەرەجەی بەرزت دایت ئەبێ بە عەمەلی ئەمە ئیسپات بکرێ جا ئەمانە پێغەمبەر لەگەڵ سەحابەکان یەکەم جیل و یەکەم چینی ئەم ئوممەتە بوون پەیامی ئیسلام ئەمانەتی ئیسلام بە دەرەجەیەک لە سەرشان و لە ئەستۆی ئەوان بوو کە ئەوان بیگەینن بە ئێمە جا ئەگەر لەسەر شانی ئەوان بێ ئەبێ ئەوان زیاتر لە هەموو کەس یعنی بەکردەیی سەبر و تەحەمولیان هەبێ ئازار و ئەشکەنجە و ناڕەحەتیەکان ببینن کەواتە ئەتوانین بڵێین ئەم 13 ساڵی قۆناغی مەکە ئەم هەموو ناڕەحەتی و ئازار و مەینەتیە ئەمەش حتا ئەگەر هێندێ لە سەحابەکانی شەهید بووبن ئەو هەموو ناڕەحەتیان بینیم ئەمەش بە جۆرێک لە جۆرەکان خۆشویستنی خودا بوو بۆ ئەمانە. ئەمە بە جۆرێ لە جۆرەکان پشتیوانی و پشتگیری خودا بوو بۆ ئەوانە. ئەمە مەشق و ڕاهێنان بوو بۆ قۆناغەکانی دواتر، بۆ ئەوەی بەرگەی هەموو ناڕەحەتی و هەموو بەڵا و موسیبەتێکی بگرن. خۆ ئەگەر ئەوان بە جۆرێ پەروەردە کرابانە، یانی ئێسکە نەرمەیان بوایە، لە نێو لۆکە و بە کێک و نەستەڵە نەستەڵە پەروەردە کرابانە، چۆن بەرگەی ئەو هەموو ناڕەحەتیان ئەگرت، چۆن بەرگەی دوورە وڵاتی، دەربەدەری، غوربەتی، جەنگەکانی بەدر و شکستی ئوحود و گەمارۆی خەندەق و ئیتر جەنگی حونەین و وەفاتی پێغەمبەر و یانی ئەو هەموو کۆستانە ڕووبەڕوو بوونەوەی ڕۆمەکان و ئەمانە ئەگەر لە پێشتر ڕاهێنان و مەشقیان نەکردبوایە بەرگەی ئەمانەیان نەئەگرت. تەشبی نەبی وەرن سەیر کەن سەرۆکێک جەیشەکەی ئەگەر مەترسی ئەوەی هەبێت دوژمنان و داگیرکەران و زاڵمان هێڕش بۆ وڵاتەکەی دێنن جەیشەکەی ئامادە ئەکا مەشق و ڕاهێنانان پێ ئەکا زۆر ناڕەحەت ئەبن مەشق و ڕاهێنانی زۆر سەخت ئەبینن تەنانەت زۆر جار ئەبینی لە مەشق و ڕاهێنانە ئەکوژرێن بریندار ئەبن ئەمرن دەی خۆ مانای ئەوە نییە سەرۆک ڕقی لەم جەیشە بێتەوە بەڵکو بە پێچەوانەوە ئەم جەیشەی خۆش ئەوێ ئێوێ ڕاهێنانیان پێ بکە بۆ ئەوەی لە ڕووبەڕووبوونەوەی دوژمنان نەڕووخێن، تووشی شکست نەبن، تووشی خۆبەدەستەوەدان نەبن. ئەسڵەن ئەگەر قائیدێک، فەرماندەیەک، جەیشەکەی بباتە بەرەکانی جەنگ بێ ئەوەی مەشق و ڕاهێنانیان پێ بکا، ئەمە ستەم و خیانەتی لێ کردوون. دەی لەسەر ئەم ئەساسە خوای جل جلالە پێغەمبەر و سەحابەکانی ڕاهێنان بۆ ئەوەی ئێمەش ئەوان بکەین بە قدوەی خۆمان. هەمیشە ئەگەر هەر شتێکمان توش ئەبێ، هەر ناڕەحەتی و بەڵا موسیبەتێکمان توش ئەبێ، ئەبێ بزانین کە ئەمە سونەتی ژیانە، ئەمە هەمووی بۆمان بەخێر ئەنووسێ، ئەمە پیشەی پێغەمبەران و سەحابان و شوێنکەوتوانی ئەوە شوێنکەوتوانی ئەوانیش بووە. کەواتە ئەمەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی هەڵسا، ئەمەی بینی لەگەڵ سەحابەکان، ئەمە دەرسێکە، ئەمە پەندێکە بۆ مسلمانان. ئەمە بۆ ئەوە بوو یعنی ئەو هەموو ناڕەحەتی و ئەو هەموو ناخۆشیان بینی بۆ چەسپاندن و دامەزراندنی عەقیدە و بیر و باوەڕ بوو. چونکە هەر کاتێ عەقیدە دامەزرا، بیر و باوەڕ لە دڵ و دەروون و لە ناخی مرۆڤا چەسپا، ئیتر وای لێدێت ماڵ بەخشین، گیان بەخشین نەک سەخت و زەحمەت و قوڕس نابێ، بەڵکو ئەبێ بە هیوا و ئاوات. عیبادەتەکان، نوێژ و ڕۆژوو و حەج و زەکات و جیهاد و دەعوە و بانگەواز و ئەمر بە چاکە و نەهی لە خراپە و پابەندبوون بە شەریعەتی خودا و بە حیجاب و بە فەرمانەکانی خودا و پێغەمبەری خوا نەک سەخت و زەحمەت نابن، بەڵکو ئەبن بە خۆراکی ڕوح و دڵ و دەروون و جەستەت پێ ئەحەسێتەوە. وای لێدێ لەزەت لە عیبادەتەکانا وەرئەگری، هەر بۆیەش دەبینین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر کاتێ ماندی و شەکەت بوایە، هەر کاتێ هەستیان بە ناڕەحەتی بکردبایە چی ئەفەرموو؟ ئەیفەرموو ئەریحنا یا بیلال بالصلاة، ئەریحنا بالصلاة یا بیلال. دە هەستە قامەتێ بکە با دڵ و دەروونمان جارێکی تر بچنەوە لیقای خوای پەروەردگار بحەسێنەوە، یەعنی ئەمە هەر کاتێ ئیمان بەرز بوو تۆ لەزەت لە عیبادەتەکانا وەرئەگری، لەزەت وەرەگری دڵ و دەروونت پێ ئەحەسێتەوە. جا خەڵکێک کەوا ناتوانێ ماڵ ببەخشێ، گیان ببەخشێ لە پێناوی خودا، ئەمە لەبەر لاوازی ئیمانەکەیەتی. خەڵکێک کە پابەند نیە بە بەرنامە و شەریعەتی خوای پەروەردگار، ئەمە لەبەر جەهل و نەزانێتی. خەڵکێک کە لەزەت لە عیبادەتەکان و خواپەرستەکان وەرناگرێ، ئەمە لەبەر لەرزۆکی و کزی و لاوازی ئیمانەکەیەتی. کەواتە بە کورتی و پوختی بەڕێزان و خۆشەویستان ئەم ئیسلامە هاتووە بۆ گۆڕانکاری، ئەم هیجرەتەش هەر لە بۆ چاکسازی و ئیسلاح و تەتبیقی شەریعەتی خودا بووە. وەکو باسمان کرد جیاوازیش لە نێوان سالیح و موسلیح ئەوەیە تۆ ئەگەر سالح بووی لە بەینی خۆت خودا ئەمە شتێکی پێویستە، بەڵام ئەمە کافی نییە. هەر کاتێ تۆ سالح بووی بەینی خۆت و خودا چەند یادی خودا ئەکەی چەند خواپەرستی ئەکەی کەس دەستت بۆ نابا، کەس دژایەتیت ناکا. بەڵام ئایا ئەمە کافیە؟ خودا بەمە ڕازیە؟ نەخێر. کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی فتنە و شەڕ و ئاشوب ئەکا ئەفەرمێ وەیل للعرب، زەینەبەی کچی جەحش خاتوو زەینەبە دایکی ئیمانداران ئەفەرمێ یا رسول اللە ئەنهلک وفینا الصالحون، یا رسول اللە ئەگەر ئێمە ئەو هەموو خەڵکی ساڵحمان لەگەڵایە لەناوما بیت، ئایا هێشتا خودا ڕقی لە ئێمە ئەبیتەوە یان بە هیلاکمان ئەدا، ئەم ئومەتە بە هیلاک ئەدا؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی نعم اذا كثر الخبث، بەڵێ ئەی زەینەبە، هەر کاتێ ئەگەر مرۆڤ تەنها صالح بوو، ئەمری بە چاکە نەکرد و نەهی لە خراپە نەکرد، موصلیح نەبوو، ئەوە کافی نییە، فەسادی و خراپەکاری زۆر ئەبێ، ئەو کاتە خودا ئومەت بە هیلاک ئەدا. بەڵام ئەبینن لە قورئانا ئەفەرمێ وما كان ربك ليهلك القرى وأهلها مصلحون، ئەفەرمێ نەهاتووە خودا هەرگیز ئەم ئوممەتە یان هیچ قەوم و نەتەوەیەک یان خەرکی هی خەڵکی هیچ شار و دێهاتێک بە هیلاک بدات و لەناویان ببا مادام وأهل هەرچەندە بظلم هەرچەندە زوڵم مستەمیش بکرێت مادام وأهلها مصلحون مادام خەڵکی چاکەکار چاکساز و موسلیح و چاکخواز هەیە ئەمە خودا لەبەر خاتری ئەوانە ئەم ئومەتە چونکە هێشتا ئومێدی خێری لێ ئەکرێ مادام خەڵکێک هەیە ئەمر بە چاکە ئەکا نەهی لە خراپە ئەکا هێشتا ئەو ئەو ئومەتە ئومێدی خێری لێ ئەکرێت و خودا بە هیلاکیان نادا. ئەمەیە جیاوازی لە نێوان ساڵح و موسلی. بۆیە زۆر گرنگە ئێمە هەمومان لە پێشدا ساڵح بین، بەڵام بەوە ئیکتیفا نەکەین موسلیحیش بین. تەنها بەشێکی ئیسلام، تەنها بەشی عەقیدە یان بەشی عیبادەت یان بەشی یاد و زکر و ئەمانە کافی نین. ئەبێت تۆ ئەرکی سەرشانی هەموو مسلمانێکە بە پێی توانای خۆی کار بکە بۆ گۆڕانکاری لە کۆمەڵگا. لە خوای گەورە داواکانی خوای پەروەردگار ئیمانمان لە ناو دڵا نوێ بکاتەوە و بمانکاتە سەربازێکی ونی ڕێگا ڕاستەقینەی خۆی و هەموومان وامان لێ بکا بە گوڕوتینێکی زۆرەوە هەتاکو ئەو ڕۆژەی مەلەک الموت میوانمان ئەبێ بۆ ئەم خودایە لە پێناو ئەم دینە تێبکۆشین و خوای گەورە هەموو لایەکمان مۆفەقی دنیا و قیامەت بکا ئامین وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه وسلم.